هاوڕێیان ێژام کاتتان باش، فۆتۆگراف هەمیشە تەواوکاری مێژووی نووسراوە، ئەو کەلێنەی کە مێژووی نووسراو بەجێی دەهێڵێت فۆتۆگراف پڕی دەکاتەوە، ئەوەی کە فۆتۆگراف دەتوانێ بیدرکێنێ بە نووسین ئەستەمە. بۆ ئێمەی کورد کە مێژوویەکی نووسراوی ورد و بەبڕشتمان نییە، دەکرێ فۆتۆگراف پێشینەی خۆمان بۆ بدرکێنێ. من ڕێبوار فەتاحم، بایەخم بە بابەتی ڕۆشنبیریە، سوپاسی ئێوە دەکەم گەر subscribe ی ئەم کەناڵە بکەن و بە هاوڕێکانتانی بناسێنن. کاک حەسەنی قازی هاوڕێم ئەم وێنەیەی بۆ ناردبووم تا هەڵی بسەنگێنم. بەڕاستی زانیاریم لەسەر وێنەکە زۆر کەمە، هێندە دەزانم کاک حەسەن بۆی نووسیبووم کە ئەمە وێنەی بەگزادە فەیزوڵڵا بەگیەکانی سەوری کۆمارە. خۆ گەر لە دەوروبەری کۆماری کوردستاندا ئەم وێنەیە گیرابێت، ئەوە دەکاتە 75 ساڵ لەمەوبەر، واتە سێ چارەکە سەدە. وێنە دەتوانێت زۆر لایەنی ژیان بگوێزێتەوە بۆمان، لەوانیش کلتوری، ئابوری، سیاسی، کۆمەڵایەتی و تا دوایی. ئەم وێنەیەش لەوان بەدەر نییە. ئێستا هەوڵدەدەم لە چەند ڕوویەکەوە ئەم وێنەیە بخوێنمەوە. ئەم وێنەیە بایەخی مێژوویی لە زۆر وێنەی دیکە زیاترە لەوەدا کە گروپێکی گەورە لە دانیشتووان بەشدارییان تیادا کردووە، هەروەها تێکەڵێکیشە لە پیاوان، خانمان و منداڵان، دیارە ئەمەش ڕەهەندێکی دیکەی مێژووی و کلتوری دەداتێ. پێشەکی لە جلوبەرگی بەشداران دەڕوانم، دیارە جلوبەرگ هەمیشە دروازەیەکە بۆ بۆچوون و پێگەی کۆمەڵایەتی کەسێک، بۆ نموونە تەنانەت ئەمڕۆش ئەگەر لە بازاڕی لەندەندا کەسێک ببینم فەرەنسی بێت بە جلوبەرگەکەیا ڕەنگە بزانم کە خەڵکی بەریتانیا نییە. ئەوەی من لە وێنەکەدا دەیبینم ئەو گرووپەی بەشدارن گرووپێکن کە پێگەیەکی کۆمەڵایەتی باڵایان هەیە، بە دەرامەتن، 75 ساڵ لەمەوبەر خەڵک هێندە بە دەرامەت نەبووە کە بتوانێ بەو جۆرە پۆشتەوپەرداخ بێت. ئەوانی لە وێنەکەدان زۆربەیان زۆر بە جوانی و زۆر شیک و پۆشتەوپەرداخن، ئەمەش پیشانی دەدات کە ئەو کەسانە پێگەیەکی کۆمەڵایەتیی باڵایان هەبووە. ئێستا لە باری کۆمەڵایەتی وێنەکە دەڕوانم، بەشدارانی ئەو وێنەیە یا ئەو بۆنەیە لە کۆمەڵگەیەکی ئەقڵ فراوانەوە هاتوون، لە کۆمەڵگەیەکی شارستانەوە هاتوون، چەند خاڵێک هاوکارمن لە وێنەکەدا بۆ چەسپاندنی ئەم بۆچوونەم، یەکەمینیان ئەوەیە کە لەم بۆنەیەدا خانمان و پیاوان پێکەوە کۆبوونەتەوە، کە ڕەنگە ئەمە لە هەندێ جێی دیکە نامۆ بووبێت. خانمان بەرگی کوردیان پۆشیوە، بەڵام خۆیان دانەپۆشیوە. هەروەها ئەم جێیە پێیدەچێ کە ئۆفیسی فەرمی لێ بووبێت، بەوەدا زۆربەی بەشدارانی وێنەکە بەرگی کوردیان پۆشیوە، بە خانمان و پیاوانیشەوە. هەڵبەت چەند پیاوێک و چەند خانمێک وەک دەیبینین بەرگی فەرمیان پۆشیوە کە پێدەچێ لە ئۆفیسی فەرمیدا کاریان کردبێت. پرسیارێکی دیکە ئەوەیە ئەم وێنەیە لە کوێ گیراوە؟ ئەمە جێیەکی گەورەیە، دیارە مزگەوت نییە، چونکە خانمان ناچنە مزگەوت یان لەو سەردەمە نەچوونەتە مزگەوت. دەکرێ ماڵی کەسێکی بە دەرامەت بێت لە سەکۆی باخچەکەی دانیشتوون، یان دەکرێ ئۆفیسێک بێت، ئۆفیسێکی گەورە بێ کە لێی کۆبوونەتەوە، هەروەک دەشکرێت کە قوتابخانە بێت، قوتابخانەی ئەو جێگەیە بێ کە وێنەکەی لێ گیراوە. ناتوانم هیچ دەربارەی تەلارسازی بیناکە بڵێم چونکە هیچی وام لێوە دیار نییە. لە ڕووی تەکنیکەوە گرتنی وێنەیەکی لەم جۆرە کە گرووپێکی گەورەیە و منداڵی تێدایە کەمێک زەحمەتە و پێویستی بە ڕێکخستن و ڕیزبەندییە. وەک دەیبینین منداڵان بەشداری وێنەکە ناکەن و سەرقاڵی ئەوەن کە خۆیان دەیانەوێ بیکەن. ئەوەش کە وێنەکەی زەحمەتتر کردووە بۆ گرتن ئەوەیە کە لای ڕاستی سێبەرە، ئەو سێبەرە ڕێکخستنی کامێرەکەی زەحمەتتر کردووە. ئەو کەسەی کە وێنەکەی گرتووە دیارە ویستوێتی کۆبوونەوەکە یان بۆنەکە بگرێت نەک وێنەیەکی هونەری، لە گرتنی بۆنەکەدا سەرکەوتوو بووە. لەم بەشە کورتەوە بایەخی فۆتۆگرافمان بۆ دەردەکەوێت، بۆمان دەردەکەوێت کە تاقە وێنەیەک دەتوانێ زۆر لایەنی ژیانی سەردەمێک. بگوێزێتەوە بۆ سەردەمێکی دیکە. ڕەنگە بۆ گەلانی دیکە ئەوە زۆر گرنگ نەبێت، بەڵام بۆ کورد کە مێژوویەکی بە بڕشت و وردی نووسراوی نییە، چارمان نییە، دەبێ پەنا بەرین بۆ لایەنی دیکە تاکو مێژووی خۆمان بزانین، خۆ ڕەنگە وێنە یەکێک بێت لەو کەشتییانەی کە دەتوانێت مێژوومان بۆ بگوێزێتەوە و ڕابردووی خۆمان بۆ بدرکێنێ. بۆ ئێمەی کورد کە مێژوومان نەنووسراوەتەوە، فۆتۆگراف دەتوانێ ڕۆڵێکی کاریگەری هەبێ لە گواستنەوەی مێژوو بۆ ئێمەی ئەمڕۆ و بۆ نەوەکانی داهاتوو. سۆشیال میدیا ڕۆڵێکی کاریگەری هەبووە لە ناساندنی ئەو مێژووە بە ئێمە. من خۆم بەردەوام وێنە دەبینم و ڕادەمێنم. سەردەمێکم بیر دەخاتەوە کە من نەمدیوە. هیوادارم هەموومان بەردەوام بین لە بڵاوکردنەوەی ئەو وێنانەی کە دەزانین لە بەرژەوەندی گشتدایە و مێژوویەکی ون دەگوێزێتەوە بۆ ئەمڕۆ. سوپاسی بێ پایانم بۆ کاک حەسەنی قازی کە وێنەکەی بۆ ناردم. هەروەها سوپاسی ئەوە دەکەم کە لەم بەشەدا هاوڕێم بوون هەتاکوو بەشێکی دیکە ئارام و کامەران بن. لەگەڵ ڕێز و خۆشەویستی، ڕێبوار فەتاح.